ئەمە گەنمە پاکیەکەین و ئەیشۆین و ئاودای بۆ خاسەکەین و ئەیکوڵێنین و شکەکەین و ئەیهاڕین و ئەیکەینە دوێنە با بۆ ساوەرشێکی. ئێستا هی وایە پایز ئەیکوڵێنێت، وایە هاوینێ کۆن لە چرا بیکوڵێنی ساوەر جوانە، بەڵام ئیسا هی وایە پایز ئەیکا دوێنەکەی خۆشترە. ساکە گەرمایە خۆرەیوات ترشیەکەی نایەڵی خۆشیەکەی نایەڵی. وەرزی پایز فێنکە دوێنەکەی خۆشترە. کاکە بەڵام ئیسا دۆ هەیە هەنی وای هەیە دۆی نامێنێ ئیسا دۆ هەیە زۆرتر خەڵک ئیسای کات. ئەوە دۆ کرێ خوێتی ئەکرێ و ئەترشێ و خەسە دۆی بۆ گریت و هەتا دۆکەی خەسێ دۆینەکەشی جوانە. هی وایە 20 ڕۆژ 10 ڕۆژ 15 ڕۆژ هی وایە کەمی هەیە هی وایە زۆری هەیە بە 10 ڕۆژ تەواوێ دۆکەی دۆکەی خەسێت و وەکو تۆراخی لێتێ ئیتر خۆشترەوێ. وەڵا ئەم تامی خۆشترە. ئەم تامی خۆشترە تاقی بازار. ئی بازار فرە تامی خۆش نییە. بێ تامە. ئی خۆمان تام تامی هەیە. تاکو بەهارە مێنێت و هیوایە مناڵدارە نامێنێت و هیوایە سێ تەنەکەکە ئەرێ مناڵی کەمە بەشێکە هیوایە چوار تەنەکە پێنج تەنەکەکە مناڵی بێ بەشی ناکات. ئیتر بۆ زستان ئەیخۆن و زستان ئەیکەنە ئاو و خورما ئەیخۆین بۆ وەکو شەوچەرە و وەڵا مناڵ حەزی لێ ئەکەم هەمی بۆ مناڵێک جارێ ئەیکات ئەنا وایە مناڵی گەورەیە هەر نایکا. سێ ڕۆژ دۆینەکە لە چاڵایە ئیمڕۆی کەیتە چاڵ بەیانی ئەیشێریت جوان ئەیشێریت و دۆ ئەیکەیتە ناوی هەم بەیانی ئەم دوو دوویەکەیت و دوو جار سێ جار ئەیشێریت. هەمیشی منە دیوە دیوە ماڵ و ماڵەڕین ئیشی بڕوێشە و ساوەرە و ساوەش بۆ خواردنە هی دوێنە و هی خواردن و هی خواردن ئاوی لێکەیە هی دوێنە ئاوی لێ ناکرێت لەبەر ئاوی لێکە چۆکەکەی لێ بێتەوە لە خواردن خۆشە ئەماش من لەخوا پاکەکرێتەوە بۆ ساوەی خواردن ئەم کاتە زۆرتر مەوقیفی دوێنەیە ئێستا تۆ بێژین ماڵەوە چواتەمەکەدان هەیە ئەوێ کرێ بۆی بێتە بازاڕ لە نەقڵیاداینێ بێتە ئاشتەکەەوە کرێ من کەم لە ماڵە بۆ تەهاڕم حەوە پارێشە. گەرمەکە جوانی ئەکوڵێنین و جوان و ئەیکەینە فەردە و ئاوە چۆن کا ئەیبەینە سەربانەکە و هەڵیخەین وشکی بێت و تا سێ ڕۆژ لە سەربانێ جوان وشکی بێت و ئەیەنین و خوارەوەی هاڕین و دۆکەی بۆ دانێ دۆکە دو سێ ڕۆژێ دانێ تا جوان خەسە بێت و تا دوای خەس بۆ ئەیکەینە چاڵ و تا سێ ڕۆژ ئیتر من دوو ڕۆژە ئەیشێلم بەخۆ دوێکەش داوم ئەیشێلم و جوان سێ ڕۆژ لە چاڵ هی وایە خاتە چوار ڕۆژ لەبەرەوە بترشێ جوان ئیستا من ئەمە دوو ڕۆژە ڕۆژێکی ترم ماوە بێجگە تاقێکی تر. لە چاڵ ئەبێ تامی خۆشە و ترش و ترش ئەبێ خۆشە بێ. لە سەرمانی بە دوو ڕۆژ خۆرە تا خۆرەکەی بێ بە دوو ڕۆژ وشکە بێت و هی وای خەتە سێ ڕۆژ لەبەرەوە جوان وشک بێتەوە با ڕەق جوان بێ.